مولی کردەوە کە بەهۆی پەلامارێکی تیرۆریستیەوە زیانی بەرکەوتبوو لە کاتی کردنەوەی بیناکەشدا پارێزگاری کەرکووک دوو پاتی کردەوە دووبارە نۆژەنکردنەوەی ئەم بینایە تەحەدایەکە بەڕووی تیرۆریستاندا کە ناهێڵن مەرامی گڵاویان لە کەرکووک جێبەجێ بکەن هاوکات ڕۆڵی هێزەکانی پێشمەرگەی بەرز نرخان کە لە ئێستادا سەرجەم پێکاتەکانی کەرکووک بێ جیاوازی دەپارێزن و گورزی کوشندەیان لە چەتەکانی داعش وەشاندووە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک کۆمەڵگای جەواهر مۆڵی کردەوە کە لە چواری دوانزەی 2013 دووچاری کردەوەیەکی تیۆرۆریستی بوو لە مراسیمێکدا کە پەرلەمانتار حەسەن تۆران و ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی پارێزگا و فەرماندەی پۆلیسی کەرکووک و بەڕێوەبەرانی دەزگا ئەمنیەکان و بەڕێوەبەری گشتی فەرمانگای و بەرهێنان ئامادە بوون پارێزگاری کەرکووک ڕایگەیاند کردنەوەی ئەم مۆڵە پەیامێکە بۆ هەموو جیهان کە خەڵکی کەرکووک یەکڕێزی و خۆڕاگرن دژ بە تیرۆستانی داعش ڕوونچی کردەوە خاوەنەکانی ئەم کۆمەڵگایە بریتین لە کورد و عەرەب و تورکمان بۆیە بۆتە ناسنامەی کەرکووک و جیانی پێکەوە ژیان لە شارەکەدا بەردەستە دەکات تیرۆریستان وایانزانی کە هاتن ئەم بینایە بسووتێنن خەڵکی کەرکووکیش لەگەڵ یا ئەسووتێ و ئیتر جارێکی تر جۆمان لە دەنگیان نابێت بەڵام هەر ئەو ڕۆژە ئێمە بۆ هەموو دنیامان دەرخست کەوا خەڵکی کەرکووک زۆر لەوە بەهێزترە زۆر لەوە بە ورێترە و ئەتوانێت بەرامبەر بە هەموو تەحەدایەک بوەستێت هەڵبەتە ئەم ڕۆژ کە هاتوینێتەوە ئێرە ئەم جەواهر مۆڵە جارێکی تر ئەکرێتەوە من دەستخۆشی لە خاوەنەکانیان ئەکەم ئێمە ئەو ڕۆژە ناخۆشەمان لەبیرەکە ڕوویدا بەڵام لە هەمان کاتیشدا توانیمان ئەو کەسانی کە لێرە لە ژوورەوە بوون ڕزگاریان بکەین شەهیدی شماندا ئەو ڕۆژە شەهیدی پۆلیسماندا شەهیدی مەدەنیماندا شەهیدی پێشمەرگەماندا و ئەم ڕۆژ کەرکووک ئەلحەمدوللا سەلامەتە بە سایەی هێزی پێشمەرگە هێزی پۆلیس هێزی ئاسایش دەستخۆشی لە پێشمەرگە قارەبانەکانمان ئەکەن ڕێز و حرمەتمان و هەتاهەتایەک ئەو شەهیدانەی کە لەوێ کەوتوون لە بیری ئێمەدان و ئەو ڕێبازی ئەوان گرتوویانە هەموو خەڵکی کەرکووک لەسەر ئەو ڕێبازە ئەڕوات و تەقدیری ئەکەین من جارێکی تر پیرۆزبایی لە خەڵکی کەرکووک ەکەم کە ئەم ڕۆ ئەبینینەوە ئەم شوێنە جارێکی تر نەک وەکو پێشتر بەڵکو بە جوانتریش لەوەی کە هەبوو دروست کراوە و ئەمەش چۆن ئەڵێ سمودی خەڵکی کەرکووک پیشانەدا ئەم مۆڵە نمونەی خەڵکی کەرکووکە بە شەریکایەتی عەرەبێک و کوردێک و تورکمانێک دروست کراوە و هەر ئەوانیش جارێکی تر دروستیان کردەوە و ئینشاڵا جارێکی تر ئەم کارە تیرۆریستیانە سەرکەوتوو نابێت لە کەرکووک لای خۆشەوە قاسم حەمزە ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕایگەیاند سەرجەم پێکاتەکان بێ جیاوازی ڕووبەڕووی تیرۆر بوونەتەوە بەڵاش باشترین نمونەیە بۆ وەڵامدانەوەی تیرۆریستان کە بە هیچ شێوەیەک ناتوانن برایەتی و پێکەوە ژیان ناو شارەکە تێک بدەن هاوکات خاوەنی کۆمەلگاکە ستایشی ڕۆڵی پارێزگاری کەرکووک دەکات لە هاوکاریکردنی بۆ نۆژەنکردنەوەی کۆمەلگاکە و تەرچی دەکاتەوە یەکڕێزی سەرجەم پێکاتەکان و ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان برایەتی و پێکەوە ژیانی کەرکووچەکان دەسەلمێنێت طبعا گۆردغی ساکن بگن بۆ مال جەواهر وەک ئەبینن ئەمڕۆ کۆمەلگای جەواهر مۆڵ کرایەوە پاش ئەو زەرەرزیانەی کە لەلایەن تیرۆستانەوە پێیگەشت و دوای سەرکوتکردنی تیرۆستان و بە هەوڵی هاوڵاتیان دووبارە ئەم مۆڵە کرایەوە ئەمەش باشترین تەحەدایە بۆ ئەو تیرۆستانەی کە دەیانەوێت ڕەوشی شارەکە و برایەتی لە شارەکەدا تێک بدەن نشکر نحن السيد المحافظ بحضوره حفل افتتاح هذا المول سپاسی پارێزگاری کەرکووک دەکەین بۆ کردنەوە و دووبارە نۆژەنکردنەوەی مۆڵەکە زۆریش هاوکارمان بووە لە دووبارە دروستکردنەوەی ئەم مۆڵە ئەمەش باشترین نمونەی دڵسۆزیە بۆ شارەکە و دانیشتوانەکەی و درێژەدان بە کاروانی ئاوەدانی و ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان کۆمەڵگای جەواهر مۆڵ یەکەمین پرۆژەیە مۆڵەتی وەبەرهێنانی پێدراوە لە بینایەکی 15 پێکهاتووە بە مەبەستی نۆژەنکردنەوەشی ئیدارەی کەرکووک و ئەنجومەنی پارێزگا هاوکاری مادی و مەعنەویان پێشکەش کردووە پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک